عەتا شێخ محەمەد، جێگیرێ سەرۆکی یەکێتییا هاوردە و هەناردەکاران li Silêmaniyê، mêvanê min e û ew dê behsa wê yekê ketin ku ev gorankarî ye di navbera Hewlêr anku eva li Herêma Kurdistanê tête kirin û eva li Hikûmeta Federalê tête kirin çi ye? Em dê digelû zêdetir vê danûstandinê kein. Em katetan baş şêx هیوادارم سەلامەت بن. ئێمە دەزانین ئێستا حکوومەتی فیدراڵی کار لەسەر ئەوە دەکات هاوردە و هەناردە لە نێوان هەرێمی کوردستان و ناوەڕاست و باشووری عێراق یەک بخاتن، بیخاتە یەک سیستەم. بەڵام ڕوون نییە ئێستا. پێم خۆشە بزانین ئەوەی ئێستا عێراق بەنیازە ڕێک بخات چۆنە، دەیەوێت چی بکاتن؟ بەڵێ ئەم کاتەتان باش. لە ڕاستیدا مەسەلەی ئەم یەکخستنەوەیە خۆی لە مەسەلەی گومرگا پێشتر ڕێکخرایەوانێ ئیتفاقیە کرا لە بەینی گومرگی عێراق و هەرێمی کوردستان و ئەو بەرنامەی کە حکومەتی عێراقی داینابوو بۆ گومرگەکان ئێمە وەکو گومرگی خۆمان گومرگی هەرێمی کوردستان بە تەواوی ئەو بەرنامەیان تەنفیز کردووە لە سونەرەکان و لەسەر ئەو بەرنامەیە ئەڕۆن، بەڵام ئەوان ئەوەی کە لە خوارووی عێراقەوە لە بەسرەوە داخل ئەبێ زۆر یانی وای کردووە کە تاجرەکانی ئێمە ڕوو بکەنەوە ئەوێ، چونکە لەوێ تەساهولاتێکی زۆریان بۆ ئەکەن بۆ ئەوەی ئەم کارە بۆیە ئەکەن بۆی زیاتر تاجرەکانی هەرێمی کوردستان هاوردەکاران بگوێزنەوانێ بۆ خوارووی عێراق بۆ بەسرە. لەبەر ئەوە ئەوەی کە ئەوان ئەیانەوێ ئێستا هیچ موشکیلەیەکی ئەوتۆ نییە، هەر لە زووەوانێ هەر لە ساڵی نەوەکانەوانێ لە هەرێمی کوردستانەوە هەموو پێداویستێکی عێراق کە هاتۆتە هەرێمی کوردستان لە هەرێمی کوردستان چووە بۆ ناوەڕاست و خوارووی عێراق و هەموو ئەو کاڵانەی کە لە ناوەڕاست و خوارووی عێراق پێویست بووە لە ڕێی هەرێمی کوردستانەوە داخڵی ئەوێ بووە، بەڵام ئێستا ئەمان ئەم بەرنامەیە یانی بەرژەوەندی کۆمەڵێ خەڵکە ئەیانەوێ ئەلێ و کۆنتڕۆڵی کۆمەڵێ کاری تر بکەن بۆ ئەوەی زیاتر هەموو دەسەڵاتەکان لای خۆیان بێ، بەڵام ئەوەش پێویستی بە ئەوەیە کە هەرێمی کوردستان بتوانێ بە تەواوی یانی دیراسەی ئەم وەزعە بکات و کار بکات لەسەر ئەوەی کە ئەم وەزعە بە شێوەیەکی باش بڕا بەڕێوە. بەڵێ. بەڵێ شێخ زۆر باشە من دەمەوێت ئەوەش بزانم یعنی پێت وایە ئەوەیان پێ کۆنترۆل بکرێت ئەوەی لە دەروازە سنووریەکان بتوانن کۆنترۆلی ئەوە بکەن کە هاوشێوەی هەرێمی کوردستان مامەڵە لەگەڵ کاڵا هاوردەکراوەکان بکرێت؟ بە تەئکید ئێستا ناتوانن مەگەر ئەو ئیتفاقیە ئەو قەرارەی کە لە بەینی حکومەتی هەرێمی کوردستان و عێراق هەیە عێراق بە تەواوی تەنفیزی کا و ئەو بودجە و بودجەی هەرێمی کوردستان بە تەواوی بنێرێ و هیچ کەم و کوڕیەک نەهێڵێ ئەو کاتە بە ئیتفاقی هەردوولا لە سنوورەکان دابنیشن ئەو کاڵایەی کە دێتە هەرێمی کوردستانەوە ئێستا ئەمڕۆ ئەوەی کە لە ئێرانەوە داخلی هەرێمی کوردستان ئەبێ لە ساڵێکا نزیکەی 20 ملیار دۆلارە کە ئەمە تقریبا لە نزیکی 6 ملیار زیاتری لە دێتە هەرێمی کوردستانەوە و ئەوی تریش لە ڕێگای منزریە و ئەوانەوە داخلی حکومەتی عێراقی ئەبێ. ئەگەر هاتوو ئەوان ئەو بەرنامەی کە هەیە مەسە جێبەجێ کەن بۆ هەرێمی کوردستان، هەرێمی کوردستانیش ئیستعدادی ئەوەی تیایە کە ئیتفاقیان لەگەڵا بکا و هاکاریان لەگەڵا بکات. ئەمە زیاتر پەیوەندی بەو کاڵانەوە هەیە کە لە وڵاتانی دیکەوە هاوردەی ناو هەرێمی کوردستان دەکرێن و بۆ هەناردەی خوارووی ناوەڕاستی عێراق دەکرێت و لە بڵێن لە فاو و لە میناکانی دیکەوە داخڵی عێراق دەکرێن و دێنە هەرێمی کوردستان یان پەیوەندی بە بەرهەمی هەرێمی کوردستانیشەوە هەیە بۆ منە هەناردەی ناوەڕاست و باشووری عێراق بکەی؟ وەڵی تەبعەن ئەمە ئێستا ئێمە ئەوەی کە ئەوان پێویستیان بێت لە هەرێمی کوردستان ئەوانێ بۆیان هەنارداکرێ و وەکو مەسەلەی چیمەنتۆ کە بە کەمیەکی زۆر کە مەعاملی باش لە هەرێمی کوردستان و لە سلێمانیا هەیە کە توانێت چیمەنتۆیەکی زۆر هەناردەی بکا بۆ ناوەڕاست و خواروی عێراق و هەروەها ئاوی خواردنەوەش مەسەلە ئەوانەش کە هەناردە کرێ و هەروەها هێلکە و مریشیش هەناردەی ناوەڕاست و خواروی عێراق کرێ و هەندێک جار خۆی ڕێگا ئەبەستێ ئەڵێ عەلە ئەساس ئەو پێ ئەوەی کە ئەوان بڵێن لە هەرێمی کوردستانەوە ئەچێ بۆ ئەوێ ئەوان خۆیان هەیانە ئەگینا ئەو هەر پێداویستیشان هەبێت لە ناوەڕاست و خواروی عێراق لە هەرێمی کوردستانەوانێ بە ئاسانی بۆیان هەناردە ئەکرێت. ئێستا ئەوان بەنیازن گۆڕانکاری بکەن، چی بکرێت لەو گۆڕانکارییانە یان لەسەر چ سیستەمێک بڵێن پەیڕەوی بکەن لە بەرژەوەندی بازرگانانی هەرێمی کوردستاندا دەبێتن؟ بە تاکید بڕوا ناکەم ئەوە لە بەرژەوەندی بازرگانان و هاوردەکارانی هەرێمی کوردستان بێ، یانی ئەم بەرنامەی ئەوان دایانناوە بەڕاستی ئەمە یانی چۆن ئەوێ دراسەیەکی باشی ئەوێ، یانی ئەمە نی ئەمان دانیشتون ئەوەی، چونکە کاڵا بە ئاسانی ئەگاتە ناوەڕاست و خواروە لە منزریە و لە لەمانەوە لە ئەوەی کە دێتە هەرێمی کوردستانیشەوانێ ئەگەر پێویست بێت لە هەرێمی کوردستانەوانێ داخڵ ئەبێ بۆ ناوەڕاست و خواری عێراق، بەڵام ئەمە شتێکی تازەیە ئەم بەرنامەی ئەوان دانا و ئێستا بە تەواوی یانی بۆمان ڕوون نەبۆتەوە چۆنە. بەڵێ گەلەک سوپاس بڕێز عەتا شێخ محەمەد جێگیرێ سەرۆکی یەکێتی هاوردە هەناردەکاران لە سلێمانی کۆن گەرمە بوون سوپاس.